جزتان پیرۆز بی ئینشاءالله مبارەکە لام ویلایەتی ئەمە لەگە کاکە عەلی دەچنەدی کاکە مەڵاو و پیرۆزبایی لاموو جەماعەت خۆمان دەکەین کاکە جژنێ ویلایەتی پیرۆز مار بەمار دەگەڕێین ئینشاءالله وزە ئەخیر نەورۆستان نەورۆز کاکە ئەحمەدیشمان لەگەرە ئەوڕۆ چاوەختنی کاکە ئەحمەد مبارەکە ئەوانە کاک ماسەکەن مبارەکە ئەرە وەڵا ئەو دەبا بڕێ چنە جێژنانەی ئارە وەڵا گەنجانە ڕاتینە پیرۆزبایی جێژنانە لە من دەکەن یاڕە سوورەی برام بەخێر بێ کاکە بەخێر بن لام ویلایەکتان پیرۆز بی ئینشاءالله وافس گەنجانە ڕاتینە زۆر خەپسەکە دەستی پێ کردم ماتینە هەری شتێنی خۆشم خەوم بێ وەڵا یاڵە کاکاسەدەی تو ئاوارەکی زۆر دانامانەستان لە خەوێ ئەواتینە ماری سەروی وەرە با بڕێ وەرە دەی تو ئاوارەکی ڕاستە دوو دەقە نەنووسینە وەری بڕ دانۆشی لە خەوێ هەستێنە دانۆش باس بڕۆ عەمرم لە دەرکەی دێ ها بە پێ لە خێوا لە دەرکەی دێ هەستە دەی دانۆش دانشم دەمە خێر بن سەرچاوان کاک ڕەقیبێ خۆ بەخێر کاک مەحەمەد بەخێر بێ دایمەن سەرچاوانە خستی کامە مام بەخۆم درۆزم دەکرد سوێنی برا گەورەی جەماعەتینە چێن دەر کاک سەرۆی کاک سەرۆ برا گەورە سەرۆ یعنی دەولە عالەم سەرۆ یعنی تاوڵە کاک سەرۆ جژنت پیرۆز بی باشی چاچی بازاران جژنان بین لە توش کاک سەرۆ سناپت لەسرە برام جێژنانەمان دێ ئینشاءالله کاک سەرۆ جێژنانە برای من جێژنانە ئەتو ئازە قسانە بین جێژنانە برا سناپ دەکەم برام سناپ دەیاڵە دەی ئەتو برا گەورەی دەی